Chapter 10 spin ئاڕێدا کردو. با بیرمان بێتەوە ئەم relation انەی کە لە chapter ەکانی پێشوە هەبوو، لە chapter ی 8 هەبوو. LX LY یەکسان بە IH LZ commutator ی ئەمە. L2 کە کارەکاتە سەر eigenket ی هاوبەشی LM LM ئەکاتە ئەمە، و LZ کە کارەکاتە سەر ئەمە eigenket ە هاوبەشە ئەمەمان دەدات. و هەروەها L زائد و ناقص raising operator و lowering operator بەم شێوازە، ئەمەیان بە ڕادەی یەک m بۆ بەم constant ەوە ئیباتە سەرەوە ئێمەکان، و ئەمەیش هێنێت ئێمەکان نەباتە سەرەوە. ئاگادار بن L ەکان ناگۆڕن. ئەمە تەبعا بۆ angular momentum، angular momentum ە ئیعتیادیە کە ئێمە ئەیبینین و ئەمان بینی هەمووی ئێمەکانمان L ەکانمان بە شێوەی بڵێن integer number بوو، 1، 2، 3، 4، 5، 6 و هەروە بەرەو سەرەوە ناقص 1 ئەو جۆرە شتانە بوو. بەڵام ئێستا وای دابنێ L 1/2 بێ. با L 1/2 بێ چییە بێ؟ ئەو کات M کە ئێمە ناوێنین MS، ئەمە ئێتە پێڵن spin، ئەم ئێستا پێڵن spin کاتێک کە کەرتە. طبعا spin ە کرێ integer یش بێ، بەڵام ئێمە لێرە باسی ئەلکترۆن و ئەو particle انەکەن کە شێوەی ئەلکترۆنن، وەک پرۆتۆن، نۆترۆن، ئەوانە کە spin ەکانیان 1/2. بەرحاڵ کەرت بێ MS وەک وتمان کاتێک کە L 1 بێ M ئەکاتە چی؟ ئەکاتە -1، 0، 1. هەموو هینێکیان یەک ژمە یەک، یەکیان جیاوازەکەیان یەکە. و کاتێک کە S یا L یا S یا L، L کە لەوێنی نیست 1/2 بێ MS ئەکاتە -1/2، 1/2. دوو حاڵەتی هەیە، جیاوازی ئەم دوانیش یەکە، لە -1/2 تا 1/2 ئەکاتە یەک. باشە ئینەکەی کاتە ئەمە MS ەکەی کاتە ئەمە صفرێکیان نییە. بۆچی؟ چونکە لە -1/2 تا صفر کاتە 1/2، وانییە؟ جیاوازیەکان ئەبێ یەک بێ. Okay، ئەوە MS ەکانمان ئەکاتە -1/2 و 1/2. ئێستا ئەو relation انی سەرەوە جارێکیکە ئەنووسینەوە بە S ی نووسینەوە. ئەمە LX و LY ناوین SX و SY ئەکاتە IHSZ، S ماوی بە S دوو جا، ئەچێ S ئەیکەین بە ئەچێ L ئەیکەین بە S، هەچێ M ئەیکەین بە MS، S زائد و ناقصیش ئەکاتە ئەمە، و هەروەها S Z یش کە ئەکاتە ئەمەی کە لێرە ئەیبینن، S Z ئەکاتە MS H دلتای M prime و M prime S و MS کە لەگەڵەکە یەکسان بن ئەکاتە صفر، ئەکاتە یەک، ئەگەر یەکسان نەبن ئەکاتە صفر. کە طبعا MS لێرە 1/2 و -1/2. بەم relation ە بە ئاسانی ئەتوانین بزانین کە ئەمە MS ە، ئەمە MS ە، ئەمەیان MS، ئەمە یەکەمین MS یانە کە ئەمەیانە یەکەمیان، ئەمە یا ئەمە بەرحاڵ، ئەمەیانە، ئەمە خانەی یەکەم، بەپێی ئەمە بڕۆین، ئەمە 1/2 کە ئەم ئەلێرەشە ژمارەکان دابنین کە 1/2 بێ. باشە ئەمە 1/2، تەمەن H ەکە لە هەمان هاوبەشتە پشتەوە. ئەمە MS و M، بڵێن 1/2 -1/2، ئەمە 1/2 1/2، ئەمە MS ەکەن، ئەمە MS ەکەن 1/2، MS ەکەن -1/2، بەپێی ئەمە کاتە صفر. ئەمە شەر بەم شێوازە MS ەکەن -1/2، ئەوتیان 1/2 کابا بوو، ئەمەش کاتە صفر. بەس لێرە دووبارە یەکسانن، هەردووکیان -1/2، ئەمە کاتە -1/2 H، ئەوش بەپێی ئەم چونکە MS ەکەن -1/2، ئەم کاتە 1/2، ئەمە وینەکەمانە state ەکەمان. لە chapter ی پێشوو ئێمە eigenvalue eigenvector ی ئەمەمان دۆزیەوە. ئەگەر دیقەت بن لە chapter ی پێشوو ئەومان هەم eigenvalue ەکانیمان دۆزیەوە کە 1/2 -1/2 بوو، تەبعاً ئەیبینن ئینە matrix ێکی بوو، ئەم matrix ەمان بێ ئەو ئاینەکانی دۆزینەوە هاتین بێ بڵێن چۆن دروست بووە، هاتین eigenvalue ەکانیمان دۆزیەوە کە 1/2 -1/2 بوو، eigenvector ەکانشمان دۆزیەوە کیان 1/0 بوو، کیان ئەوی تریشیان 0 و 1 بوو، یعنی بڵێن matrix ێکی ستونی، یەکێکیان 1 و 0، یەکیان 0 و 1 بوو، یەکیمان ناونا up، یەکیمان ناونا down. S زائد طبعا ئەگەر بەپێی ئەو هینە بڕۆین بەم شێوازە ئیشەکە S زائد یەک دانا کە لەسەر 1/2، 1/2 ئیش بکە. S زائد فەرزکە ئەمە ket ەکەمانە، S ەکەمان 1/2، وایە؟ ئەی M S ەکەمان چییە؟ ئەمە S، ئەمە L و M ە، ئەمە S ەکەمانە 1/2 بەپێی ئەمە، بەپێی ئەمە هەڕۆ. 1/2، تاوێ 1/2، تاوێ -1/2، وانییە؟ ئێستا S زائد لەسەر 1/2، 1/2، ئەمە 1/2 کە یەک دانا باتە سەرەوە، سەر و 1/2 هیچی تیا نییە، کاتە صفر. بەڵام ئەو ئەوەی لە پشتیشەوەیە هەر ئەکاتە سفر. ها لەرە 1/2 دابنێ، لەرە 1/2 دابنێ، زائیدە ئەوەی سەرەوەی بەکارهێنێ، ئەمەش ئەکاتە 1/2. ئان لەرە MS ێکم لەبیر چووە، ئەمە لێرە MS ێکم لەبیر چووە، ئەکاتە 1/2، یعنی عەینی شتەکەن ئەکاتە سفر. ئەمە بە دوو هۆکار ئەکاتە سفر کە ئەوەی لێرایە، بەس ئەی S ی زائد لەسەر 1/2، S ەکەت 1/2، MS ەکەت minus 1/2 ئەکاتە چەند؟ ئەمجا ناقسەکەیان هەڵەگرین، ئەوە تا کات 1/2 و minus 1/2 زائد یەک، minus 1/2 زائد یەک کاتە چەند؟ ئەکاتە 1/2، 1/2 بڕۆ یەک دانە ئەیباتە سەرەوە. ئەمەیان ئێستا بۆ ناقسەکەی شەر هەمان شتە، تەبعەن ئەمە یەک دانە هێنێتە خوارەوە، بەس ئەمەش یەک دانە ئەباتە خوارەوە، ئەیبات بۆ کوێ؟ بە بۆ minus 3/2، کۆ بۆش سفرەکە، هەر لە ڕێژەنەکەش دایبینێ کاتە سفر. بەس ئەمەیان ئەکاتە، ئەمەیان چونکە ئەمە یەک دانە هێنێتە خوارەوە کاتە minus 1/2، یعنی کاتە ئەمەیان ئەویان مەوزوعەکەی واسع. خۆتان توانن ئەوەی پڕیکەنەوە زۆر ئەسەر. ئێستا بین S ی زائدەکەی، یعنی بڵێن بۆ S ی ئەم S ی زائد و سەی ناقسە ماتریکس بنووسین، طبعا هەر بە پێی ئەو هینانە بیکەین، هەر بە پێی ئەمەی کە لێرە هەیە، بە پێی ئەمە بیکەی بچۆ بۆ ئێڵەکە کرا. ئەمەش هەر بە زۆر وازحی ئەمەیان ئەکاتە یەک کە پێکەوە کۆ، ئەمەیان خانە 1/2، 1/2، ئەمە خانە 1/2 minus 1/2، ئەمە خانە 1/2 minus 1/2، ئەمە خانە 1/2، ئەوە هات بەشە بۆ ژمارەکانیانە لەم دوو خانە. ئەمە minus 1/2، عەفوەن، ئەمە minus 1/2، خانەی minus 1/2، minus 1/2، خانە 1/2، minus 1/2، چونکە ئەمە هینەکانیان، ئەمە یەک دانە ئەباتە سەرەوە S ی زائید وانە ئەیکا بە 1/2، کەوا بوو بەس ئەمەی چی لێکا؟ ئەمان یەک دانە ئەباتە سەرکا بە 3/2، هەر سفرەکە. ئەمەیان minus 1/2ەکە، minus 1/2، minus 1/2، ئەو، ئەمەش، حەسێبیکە ئەکاتە سفر، چونکە ئەکا بە ناقص، بەس، ئەیباتە سەرەوەیکە بە 1/2، بەڵام، ئەکاتە لە هینەکە ئەکاتە سفر لە هینەکە. بەرحاڵ ئەمەیان ئەکاتە یەک، ئەمە سفر، ئەمە سفر، ئەمە بەچی بە پێی چی حەسێبەکە نەگەدەرم؟ بە پێی ئەمە، بە پێی ئەم relation انە کە لەم پشتا هەیە، بەس بە چاویش دیارە، یعنی شتێکە زۆر ئاڵۆز نییە. S ی زائد دەکات ئەمە، گە بۆ S ی ناقصیش ئەمان کار بکەین کاتە ئەمە. ئێس S x و S y بدۆزەوە، ئێمە ئەمە زانین S زائد دەکاتە S x plus i S y، S ناقص دەکاتە S x minus i S y، لێرەوە S x دۆزینەوە کاتە S ی زائد زائد S ی ناقص دابەشی دوو ئەوەت، ئەمە S x ەکەمانە تەمەنی شەش دوو کشی لەگەڵایە. S ی y ەکەیش ئەکاتە i h لەسەر دوو صفر یەک minus یەک صفر، کە ئەو i ە توانین بەرینە دوورەوە شتەکە ئەدۆزیتەوە. بۆچی ئەو i ە چۆن بدۆزێتەوە؟ چیەکەی ناقسیەکەی تر بۆ هەر ئەمە هێنی ناقسیەکەی، ئەمە ناقص ناقص، ئەمە کاتە زائد کۆی کەرەوە، ئەم سەرکاتە زائد S زائد ناقص S ناقص کاتە دوو، زۆر باسان بەدۆزرێتەوە، کێشەی شتێکی ئاسان نییە. کاتە S لەسەر دوو ئەمە، ئەمەیش ئەمە ناوەنین sigma x، هەر ماتریکسەکە بەبێ h لەسەر دوو. ئەمە ناوەنین sigma y، ئەو sigma y ە x نییە، ئەمە sigma y ە. S z ەکەمان ئەمە بوو، باشە h لەسەر دوو، ئەمە h یەک لەسەر دوو صفر صفر یا h لەسەر دوو، یەک لەسەر دوو بێرە پشتەوە، کاتە یەک صفر یەک صفر، ئەمەش S z، کەوا بوو سکانە سێ ماتریکسمانە بەبێ h ەکان، بەبێ h لەسەر دووەکە ماتریکسێکمانەیە ناوی sigma x ە، ماتریکسمانەیە ناوی sigma y ە، ماتریکسێکمانەیە ناوی sigma z ە. ماتریکسی S کاگە بە شێوەی ڤیکتەر پێناسێ بکەن، کاتە S کاتە h لەسەر دوو sigma، S کاتە S x x، S y y، ئەوە ئاراستەی y ە، یعنی unit vector ە لە ئاراستەی y ە، S z z. Sigma x، sigma y، sigma z پێڵێن Pauli matrices، ماتریسەکانی پاولی. ئێمە لەرەوە ئەممان هەبوو S x S y ئا کاتە i h S، لێرەوە توانین بە ئاسانی نەتیجە بگرین sigma x sigma y کاتە دوو i sigma z، ئەش توانین هەرا بەو هینانە بە ئاسانی پیشانی بین. ئەو ماتریکسانە لە شوێنی دابنێ، جارێک کەڕەت sigma x ما کاتە sigma x sigma y minus sigma y sigma x، جارێ لە یەکیان دەرکە، جارێکیش کەڕەتیان کەو لە یەکیان دەرکە، ئەکاتە ئەبینێ کاتە دوو i sigma z. شتێکی تریش هەیە، ئەم sigma x دووجا کەیتەوە، sigma y دووجا کەیتەوە، هەموویان ئەکەنە یەک. ئەمە دووجا کەی منە بیر چووە، ئەمە دووجا، ئەمە هەموویان هەموویان ئەکاتە یەک. ئەمە ئەکاتە 0 1 0 1. sigma z یش هەر ئەکاتە یەک، هەموویان کە دووجای کەیتەوە هەمووی ئەکاتە یەک. sigma x دووجا یەکسانە بە sigma y دووجا یەکسانە بە sigma z دووجا ئەکاتە یەک. زۆر ئاسانە. یەکێ لە سیفەتەکانی تریشی ئەمەیە، sigma i sigma j ئەکاتە sigma i sigma j یەکسانە بە minus sigma j sigma i. ئەمە پیاڵان anti-commutator. لێرەوە ئەمە ناقسێکمان لێرە لەبیر چووە، ئەمە ناقسە. sigma x sigma y یەکسانە minus sigma y sigma x، یعنی ئەو سیفەتیان هەیە ئەم سیگماکان کە sigma ئا، یعنی sigma x sigma y یەکسانە بە ناقس sigma y sigma x. ئەوتان لەبیر نەچێت. ئەو وەختم کردن anti-commutator. بارحاڵ ئێستەکانە یەک شتیکە ئەمەی کە پێشتر دۆزیمانەوە، eigenvalue ەکانی S z ئەزانین h لەسەر دوو، ئەوە لە chapter ی پێشوە حەسێبمان کردووە، بەس لێرەشێ بدۆزینەوە. ئەگەر ئەمە eigenvector ەکەی بە uv، ئەمە eigenvalue ەکانیەتی. لێرەوەمان دۆزیەوە کە ئەمە uv یا یەک و سفرە یا صفر و یەکە. ئەمە ناوێنین kappa ی ەکە زائید، ئەمە ناوێنین kappa ی ناقص، بمانە ئاڵێن spinor. ئەمە ناوی spinor ە، ئەمە ناوی spinor ە. Okay، ئێستا مثالك على find eigenvalue and eigenvector of sx cosine phi زائد sy sin phi. ئەمە زۆر ئاسانە دۆزرێتەوە. لە جیاتی sx بڕەکەی دانین 0 1 0، sy بڕەکەی دانین sin phi. ئێستا matrix ێکمان هەیە، حەسێبێک لەو matrix ەکە. باشە، چۆن eigenvalue ەکانی دۆزیتەوە؟ ئەی تەبەن eigenvalue ەکان و eigenvector ەکان چۆن دۆزیتەوە؟ کەڕەتی ئەم matrix ەیە کە matrix ێک کە نازانی چییە، uv یەکسانە بە lambda uv. من ناوم ناوە lambda uv. تەبەن h لەسەر دوویەکی هەیە لێرە، h لەسەر دوویەکی هەیە، ئەم lambda ش h لەسەر دوویەکی تایە. بەس ئینی matrix ەکەمان حەسێبی مازانین لە کۆتایی بێ h لەسەر دووە هەبێ. جارە فعلا هەر ئەم matrix ە بەبێ هین حەسێبەکەم، بەبێ h لەسەر دووەکەی. باشە، lambda کەت eigenvalue ەکانتە. بە دوو ڕێگا توانین ئەمە توانین ئەو شێوازە بنووسینەوەی سەرەوە e i minus phi، ئەمەش خوارەوە بنووسین. ئیتر ئاسانتر بوو. ئێستا eigenvalue ەکانی چۆنە دۆزرێتەوە؟ eigenvalue ەکانی زۆر ئاسانە دۆزرێتەوە. eigenvalue ەکانی بە دوو ڕێگا توانین بیدۆزینەوە. یەکێ ها ئەمە 0 minus lambda، ئەمە 0 minus lambda. eigenvalue ی ئا بڵێن determinant ی ئەو هاوکێشە حەسێ بکە، lambda دەوە دۆزێتەوە یەکسانە بە زایدی ناقص یەک. بۆچی؟ چونکە i زاید کەڕەتی i phi کەڕەتی e کەڕەتی i phi ئیتوان i phi ئەکو کەڕەتی e minus i phi کاتە یەک. ئەمە ئەمە ناقص lambda، ئەمە lambda کاتە lambda دووجا، lambda دووجا یەکسانە بە یەک، lambda کاتە زاید و ناقص یەک. بەس ئەتوانین ناوەش بیدۆزینەوە هەراوە. ئەمە ئیسەکانە حەسێبەکەن u i phi کاتە lambda u، ئەمەش کاتە lambda u. ئیسەکانی ئەمانە کەڕەت کە لەگەڵ یەکە. ئەم سەرە کاتە uv، ئەمەش کاتە u کاتە lambda دوو، ئەم لە lambda ڕوە lambda کاتە زاید و ناقص یەک. زۆر ئاسان مەشە کرێ، هەموو ئاکرێ، هەموو ئاکرێ، بە هەردوو ڕێگەکە ئاکرێ. ئەگەر lambda یەک بێ uv چەنێکە؟ ئەگەر lambda minus یەک بێ uv چەنێکە؟ lambda کە یەک بوو ئەکاتە ئەها ئەمە lambda یەک بێ لەلای یەک دانێ u ئەکاتە v i minus phi. و طبعا ئەگەر u ئەمە بێ v ئەکاتە ئەمە، چونکە کەڕەتی i زاید i phi کە کاتە ئەمە، وازحە. و لە هەمان کاتیشە normalization ەکەشمان لەبیرە، u دوو زاید v دوو یەکسانە بە یەک. ئێستاکانێ ئەمە بێنە ئەمەیان لێرە داینێ، نەتیجەکە دەکاتە چی؟ ئەمە کاتە ئەمە لێرەوە u دۆزیتەوە کاتە یەک لەسەر ڕەگی دوو، وایە یەک لەسەر ڕەگی دوو. کەوا بوو ئێستاکانێ ئەمە هێنین لە ناو ئەم matrix ا داینین uv uv u ەکەمان چەندێکە؟ یەک لەسەر ڕەگی دووە. ئەی v ەکەمان ئەکاتە چی؟ ئەکاتە یەک لەسەر ڕەگی دوو کەرەتی i phi. ئەواتە یەک لەسەر ڕەگی دوو کەرەتی i phi. یەک لەسەر ڕەگی دووەکە هاوبەشوە کرا کاتە یەک لەسەر e توانی i phi، ئەمەش یەک لەسەر نعفوان یەک و e توانی i phi، ئەمە هینەکەیەتی. ئەگەر lambda minus یەک بێ هەر زۆر بە ئاسانتر ئەویش دۆزرێتەوە. تەنها جیاوازیەکە هەیە ئەویشەوەیە ناقسێ، ئەمە ناقص ویە، ئەمە ناقص ویە و نەتیجەکەی تۆ ئارێرایە، نەتیجەکەی تۆ ئەکاتە بەرحاڵ ئەکاتە ئەمە، ئەمەی ئەیکەوە بوو ئەمە u ناقسەکە دەکاتە ئەمە. ئەوە ناوێنین u زائد کە کردوێتە ئەوە، ئەمەشیان ئەکاتە u ناقص کە کردوێتە ئەمە. ئێستا دوانە لەیەکە کەڕەتکە. کەڕەتکردن یعنی چۆن؟ یعنی ئەمەیە ئەبێ ئێمەیان star کەی. star ەکە یعنی چی؟ یعنی داگەرەکەی نووسی، یعنی یەک لەس ئەمەیان ها ئەمەیان u، ئەمە u ی زائیدە هەم ئەبێ لە column ەوە یەکەی بە row و هەم ئەبێ هەرچی i تایە بکەی بە ناقس i. ئەوە تەوامان کردو. Column ە ئەو i زائید بوو کردومانە بە i ناقس. ئێستا ئەم دوانە لە یەکا کەڕەتکی زۆر ئاسانە. ئەها نەتیجەکە کاتە ئەمە لەگەڵەوە کاتە یەک، نەتیجەکە کاتە صفر. کەوابوو ستون لەسەر یەک. بەڵام ئەگەر u ناقس کەڕەتی u ناقس بکە، u زائید کەڕەتی u زائید بکە، حتمما نەتیجەکە کاتە یەک. بەس ئەگە ئەوەی سەرەوە ئەتوانین u زائیدەوە بنووسین، ئەتوانین بینووسین، چونکە ها ئەتوانین ئەوە بنووسین، u ناقس توانین ئەوە بنووسین. هەر ئەمە ئەم u زائیدە و ئەم u ناقسەکە ئاوا نووسراوە، توانین ئەوە بنووسین. U زائیدەکە توانین ئەوە بنووسین. I minus phi i زائید i phi i minus i phi i زائید i phi. بۆچی؟ چونکە ئەها ئەتوانین ئەمەی سەرەوە ئامانە کەڕەتی ئامەی بکەین. دووجای ئەمە چەندێکەکە؟ دووجای ئەمە کاتە یەک، یعنی ئەو کۆی کەڕەتی هیچمان کردبێ، یعنی لە ئاساسەیە کۆی کەڕەتی هیچمان کردبێ و پێڵێن phase ی arbitrary، یعنی phase ێکی دڵخواز. بەس ئیشەکان من جوانترەکە ئەوەیە کە ئەتوانین هەم u ی زائید بم شێوازە بنووسین، هەم u ی ناقس بم شێوازە بنووسین. Arbitrary phase ە. بە ئێستا بمانەوێت بۆ ئەمە هین حەسێ بکەین expectation value sx for u زائد. Expectation value یعنی ئەمە یعنی u زائد star ێکە کەڕەتی sx کە u زائدەوە، ئەمە u زائد star ە، ئەمە کەڕەتی ئەمە و یەک لەسەر ڕێگی دووەکەش لێرایە. ئەمە کەڕەتی ئەمە ها ئەمە چیەکە؟ Matrix ێکی یەکەی عەکسە، یەکە بەڵام عەکس شکاتەوە، شوێنی سەترستونەکە ئەگۆڕێ. ئەوەت کەڕەتی یەکە شوێنی وەتە سەرەوە خوارەوە. ئێستا ئەمەش کە کەڕەتیکەی نەتیجەکەی تۆ ئەوە کەڕەتی ئەوە کاتە یەک، کاتە e i phi زائید e minus i phi، یەک لەسەر دوویەکیشی لەگەڵایە ئەوە کاتە cosine ی phi، کاتە cosine ی phi تر کاتە s لەسەر دوو cosine ی phi. ئەگەر sx هەر بۆ u ناقص حەسێ بکەین نەتیجەکە دەکاتە هەرەکاتە ئەوە هەر شەوی شەرەکاتە cosine ی phi بەڵام بە ناقصێکەوە. In general بە حاڵەتی گشتی ئەتوانین بەم شێوازە بینووسین بۆ هەر ket ێک، ket ێکمان بەم شێوازە هەبێ یان هەر vector ێکمان بەم شێوازە هەبێ، sx ئەکاتە ئەمە یەک لەسەر دوو h کەڕەتی ئەوە، sy ئەکاتە ئەمە، ها sy ئەمەیە کاتە ئەمە، sz ئەکاتە ئەمە. ئەم sy مینەکە نیە، یعنی expectation value sy ئەکاتە ئەمە، expectation value sz ئەکاتە ئەمە. Example ده، example یەک لە chapter ی ده ئەڵێ a measurement of sx for a spin یەک لەسەر دوو system led to the eigenvalue f لەسەر دوو. ئەڵێ measurement ێک پێوانە لەسەر sx ئەنجام بدرێ، operator ی sx گەلی component x a spin لە سیستمێکی کە سیستم spin ەکە یەک لەسەر دووە و eigenvalue ەکەی h لەسەر دووە. Subsequently ئەوە ئەنجامدا یەم measurement ێکی تر ئەنجام بدرێ لەسەر ئەمە بەدوایە، ڕێک بەدوایە. باشە carried out. What is probability that result is زائد ئەمەش h bar ە، h bar لەسەر دوو. ماشاکە کە تۆ دێی لەسەر ئەمە sx measurement ی ئەنجامەدەی سیستەمەکەی تۆ بە سیستەمەکەت لەسەر دی measurement ی sx ئەنجامەدەی و h لەسەر دووتە بێ، eigenvalue ەکە h لەسەر دووە بێ، ئەمە مانای ئەوەیە سیستەمەکەی تۆ ئەچێتە ئەو state ەوە کە eigenvalue ەکەی h لەسەر دووە. کازانی و سیستەمە چەندێکە spinor ەکەی یەک و سفرە، ئەو مەتەستونەکە یەک و سفرە چوە ئەویە. ئێستا دوای ئەوە measurement ێکی کە ئەنجامەدرێ، سەرەتا نەتەزانی سیستەمەکەی تۆ لە چ state ێکە، بەڵام ئێستا ئەمەد ئەنجام دە و ئەم eigenvalue دەستکەوت ئیتر ئەزانی لە کوایە. ئێستاکانێک کە هینێکی تر ئەنجامەدێ، پێوانێکی تر ئەنجامەدەی، یعنی لەو state ەوە ئەوێ بۆ state ێکی تر. باشە. کەوابوو ئێستاکانێ ئێمە سەرەتا وا دۆزینەوە بزانین چین state ی H لەسەر دوو کامەیە. زۆر ئاسانی دۆزینەوە کاتە 0 و 1، 1 و 0، U V. گوتم یەک لەسەر 0، 1 و 0 کە بزانین چی وایە، بزانین چیە، عەفوەن یەک لە 1 و 0 ناکا، بزانین کە state ی ئەو state ەی کە eigenvalue ەکەی H لەسەر دووە لە matrix ی S X ا state ەکەی چۆنە؟ 0 و 1، 1 و 0، U V چۆ یەک لەسەر 1 و 0 بۆ S Z ئەم شێوازەکەیە. U V، U V باشە، ئەوە ماجینەکەی ئەوەتە H لەسەر دووە، ئەویش لەسەر دووە، H لەسەر دووە ڕووە. V ش ئەسە ئەمە بە ئاسانی، یعنی V یەکسانە بە U، ئەم normalization ەکە بەکارهێنین. ئەمە state ەکەی تۆیە. ئێستا دوای ئەم پێوانە سیستەمەکەی تۆ ئەچێتە ئەم state ەوە، یەک لەسەر دوو، یەک و یەک، ئەچێتە ئەو state ەوە. ئێستا ئەمانەیە بزانێکی ئێستا پێوان لەسەر ئەمە ئەنجام بین، ئەم پێوان لەسەر ئەمە ئەنجام بین چی ڕووادا؟ احتیمالەکەی ئەوەی H لەسەر دوو بێ. هینی ئەومان لێرە دۆزیەوە، گەلێ بیرتان بێ و تا دۆزیمانەوە state ەکەم، state ەکانیمان دۆزیەوە، state ەکانی ئەوانە بوو. ئەمە state ەکانیمان کەوتنە بۆ شێوازەی نووسەوەی U زائید U ناقص. ئەمە state ەکانی تو eigenvalue ەکانیشی هین ئەمەیان H لەسەر دووە، هین ئەوەیان minus H لەسەر دووە. بەس ئەو چی لێ ماوێ؟ ئەڵێ احتیمالی ئەوەی H لەسەر دوو بێ. کەواوی چی بکەین؟ دین ئەم state ە بەپێی ئەو state انی تر expansion ی بۆ بکەین. دین ئەم state ە بەس بەپێی ئەو state انی تر expansion ی بۆ بکەین. احتیمالی ئەوەی ئەم state ە بچێتە ئەم state ە، یعنی ئەمە V star یەک کەڕەتی V دوو بکە، ئەمە V دووە، ئەمە کامەیانە؟ کەڕەتی U دوو، U زائیدە چەندەکەیە؟ کەڕەتی ئەمە یەکەی تر، کەڕەتی ئەمە یەکەی. باشە V star ی ئەمە کاتی یەک لەسەر دوو، یعنی ئەمە یعنی matrix ەکە لە ستونیەوە بکە بە سەتری، یعنی لۆنە لە column و بیکە بە row، کەڕەتی ئەمەی بکە. دوگە هینێکیان نیە، ئەمەیان ئایشێکیان نیە بیگۆڕی بکەی بە ناقص، هیچیان نیە، کێشەی نیە، پەسی بیخەوێنە. ئەمە کەڕەتی ئەمە بکە دوو جای کەرەوە و ئەمەت کە ئەنجامدا نەتیجەکەی تۆ ئەمە دەسەکەوێ. ئەمە cosine ی phi لەسەر دووە، probability ەکەی cosine ی دووی phi لەسەر دووە. کەوا بوو کاتێکە ئەم پێوانەت ئەنجامدا و H لەسەر دوو دەتکە و یعنی سیستەمەکەی تۆ چووەتە ئەم state ە، احتیمالی ئەوەی دوای ئەوە پێوانی تر ئەنجامدا و ئەو ئەم پێوان لەسەر ئەمەت ئەنجامدا و H لەسەر دوو تکەوێ، یعنی ئەبێ احتیمال دۆزیتەوە کە بچێتە ئەم state ە، یا ئەم دوانی یەکشتن بچێتە ئەم state ە. کەوا بوو دێنی ئەمە کەڕەتی ئەماکەی ئەم ناو ناوە V دوو بۆچی هەیە، ئەم ناو ناوە V دوو. okay V یەک star کەڕەتی ئەم دوو ئەمە کەڕەتیەوە دوو جاکەی کاتە probability ەکەی. ئەوەش ئەنجامماندا و نەتیجەکە بوو بە احتیمالەکەی cosine ی دووی phi لەسەر دووە. احتیمالی ئەوەی minus H لەسەر دووم باتێ مطمئنا بە دڵنیاییەوە چەندێکە کاتێ، چونکە بێ احتیمالی، چونکە دوو حاڵەت زیاتر نییە، یا H لەسەر دوو یا ناقص H لەسەر دووە. cosine دوو phi دوو یەک X کاتێ یەک، کەوە بێ X کاتێ sine دوو phi دوو. ئەمە ڕێگەیەکی تریشی ئەوەیە ئەبێ کەڕەتی ئەو state ی تریانی بکەی، یعنی ئەوە بێنی کەڕەتی ئەم state ەیانی بکەی، ئەمەی تریانە هەندوو دانەمان هەبوو لێرە کەڕەتی ئەمەیانی بکەی، کەڕەتی ئەوەیانی بکەی بە دڵنیایی ئەم جارە sine ی phi دوو دۆزیتەوە. ئێستا ناوکی ئەتۆم مەگنەتیکێکی magnetic moment ێکی زاتی هەیە کە پەیوەندی بە spin ەکەوە هەیە، یعنی وەکو مەگنەتیسی شەکە، ئەوش بریتە لەمە. ئەم magnetic moment ە یعنی ئەم مەغناتیسە کە لەویا هەیە یەکسانە بە EG دوو ME بۆ شێوەی ڤیکتەر S کە S یش خۆت بوو گوتمان ئەمەیە. ئێستاکانە گەر ئەمە بێنین ئەنرژیەکەی بنووسین، ئەنرژیەکەی ئێمە لە electromagnetic ەوەی زانین H یەکسانە بە minus potential energy minus ێکی لەگەڵایە M dot B. ئەگەر B ەکەی ئێمە لە ئاڕاستەی Z دا بێ، طبعا B dot لە ئاڕاستەی Z دا بێ، Z dot X ئەکاتە صفر، Z dot Y ئەکاتە صفر، Z dot Z ئەکاتە یەک، کەوا بوو ئەکاتە EGH دوو M sigma dot B و sigma ی Z. ئەمەش کە ئەگەر هینیکەینەوە سادەکەینەوە. وەکاتە ئەمە یعنی H ەکەی تۆ ئەمەیە. ئێستەکانێ ئەمە ئەمە Hamiltonian ەکەتە. ئێسکانە مانەوە eigenvalue ەکان و eigenfunction ەکانی ئەمە بدۆزینەوە. ئێسەکانی ئەمە eigenvalue ەکانی کاتە ئەم ئیانە، eigenfunction ەکانی eigenvector ەکانیش کاتە psi کە پرچەرەوەی function ەکەی ئەمە Schrödinger equation ە. مانی بەگە بە شێوەی matrix بینوسین کاتە matrix ە تەبعەن لە psi ەکەمان time ە، ئەوەی کە لە chapter ی شەشە هەمان بوو. کاتە ئەمە Schrödinger equation ە. Okay، ئێستا ئەمانەوەی psi وای دانین psi psi وەک function ە لە time ئەمە بێ e minus i omega t ئالفای زائد ئالفای ناقص ئەمەی تر، چونکە ئەمە matrix ە. کەوا بۆ ئەمە لێرە دانین لەناو ئەم هاوکێشەیە، نەتیجەکەی تۆ کاتە شتێ لەو بابەتە لە ئەمە بێنە لێرە دای بنێ و لێرەشی دای بنێ. تەبعەن بێت دای بتاشی i omega دێتە پشتەوە، ئەم i لەگەڵ ئەو i ە ڕوا، هەنێ شتە ڕوون پێکەوە. نەتیجەکەی تۆ ئەکاتە ئەمە، ئەوەی کە دەست دەکەوێ ئەمەیە. eigenvalue ەکانی کامانن؟ زۆر بە وازحی eigenvalue ەکانی تۆ ئەتوانی حەسێبیشی کەی. ئەمە بێنە حەسێبیشیکانی لەوشە بۆ حەسێب کردی. eigenvalue ەکانی تۆ ئەمە و ئەمە هەر بە چاویش دیارە، چونکە تاو diagonal ە. Eigen eigenvector ەکانت چییە؟ ئەوێ دانە بە دانە بیدۆزیتەوە. ئەم matrix ەکە بێنە کەڕەتی ئالفا زائد ئالفا ناقص eigenvalue ی یەکەم. ئەمجار تەبعەن ئەمانە لە هەردوو لا ڕۆن، هاوبەشن، زائد و ناقص. یەکێکە دەکاتە یەک و سفر، یەکی هەرەوەکانی سفر و یەک. ڕێک کردیە eigenstate ی eigenvector ەکانی operator ی Z، چونکە ئەمە operator ی Z ە، یعنی بڵێ S Z ە، یەک و minus یەک. Okay، ئەگەر سەرەتا ئەم wave function ی تۆ یعنی لە کاتی سفرە A و B بێ، ئەمەی کە لێرە هەمانە، ئەمە لە کاتی سفرە t سفر دانێ، ئەمە ئەی ئالفا زایدەکەی A بێ، ئالفا ناقسەکەی B بێ. ئەو کاتە ئەو هینەی تۆ، ئەو psi سفرەی تۆ ئەتوانین بەم شێوازە بینووسین: A یەک و سفر، B سفر و یەک. یەک و سفر ئەمەیە، B سفریش ئەمەیە. لە ساتەکانی ترە بەم شێوازەیە: e minus i omega t، e minus i، بەس omega t یەکە چییە؟ Omega zero یە. Omega zero کانی تۆ کام و کامن؟ ئەمە و ئەمە. ئەمە یەکێکیانە، ئەمە یا ئەمە یەکێکیانە، ئەمە ئەمی تریانە. یەکی جارێ زایدە، جارێ ناقسە. هەر کەمەی هەر کامیان بۆ eigenvector ی خۆی بەکارهێنی. بۆ ئەمەیان زایدەکە بەکارهێنی، بۆ ئەمەیان ناقسەکە بەکارهێنی. سە کۆی کەرەوە بکاتە لە وەکو function ی لە time وێنەکە. ئیسکانی ئێمە هاتین چیمان حل کرد؟ هاتین Schrödinger equation مان حل کرد. هاتین سەرەتا چیمان کرد؟ Matrix ەکەیمان دۆزیەوە بە بەرێ گریمانەوە. Matrix ەکەمان دۆزیەوە. Matrix ەکەمان کە دۆزیەوە، eigenvalue ەکانمان دۆزیوە، eigenvector ەکانیمان لە کاتی سفرا دۆزیوە و ئەوە eigenvector ەکانیەتی لە کاتی سفرا. گەرەمە بۆ بێتوانین بنووسین لە کاتەکانی ترە چیەکەی؟ هەر کام لە eigenvector انە کەڕەتی ئۆمێگای خۆیەکەی، چونکە ئەم omega یە omega یە جارێ omega zero، جارێ minus omega zero یە. Omega zero کەی تۆ کامەیە؟ ئەمەیە، e g b دابەشی چوار m e، ئەوە m ئەلکترۆنە. و نەتیجەکەی تۆ ئەکاتە ئەم matrix ە کە لێرایە. Psi t مان حل کرد. ئێستا ئەڵێ وای دابنێ لە time ی t یەکسان بە سفرە spin ەکەت، the spin is an eigenstate of Sx with eigenvalue h لەسەر دوو. لە کاتی سفرە سەرەتا کاتی سفر یعنی چی؟ یعنی ئەم A و B. ئەڵێ وای دابنێ لە هینی لە state ی Sx هەیە، لە کام state ە؟ لە state ایە کە eigenvalue ەکەی لەسەر دوو. پێشتەوەمان دۆزیەوە، تەبعەن کاتە ئەمە A و B مان دۆزیەوە. ئێستا لە ساتەکانی ترە چۆنە؟ هەر بە پێی پێشترەوە لەکوێ دۆزیمانەوە؟ ئادرا دۆزیمانەوە، پێ لە ئەوڕۆ. لەم مثالە بۆ دۆزیمەوە. کاتێ ئەمە ئێسەکانی ئەمە بێنین بە پێی eigen ket ەکانی ئەمە expansion ی بۆ بکەین کێکیان یەک و سفر و کیان سفر و یەک بوو لە کاتی سفرە، لە کاتەکان تر شەهرەوەیە بەس بە پێی expansion ی بۆ بکەین ئەکاتە ئەمە. بەڵام یەکەم دانیان کەڕەتی eigen E2 ی minus بڵین، یعنی ئەوبیەکەمان نەمێتر ئەوبیەکەمان ئەو یەک و یەکەیە لەوێ دەینەتەوە تێرەی. ئێستا eigenvalue ی ئەڵێ eigenvalue ی S x بدۆزەوە. eigen ئەفۆ expansion value ی S x بدۆزەوە بۆ ئەمە ئێمە تێک دۆزینەوە. ئەخێتە بێتی psi star S x S، ئەو psi star ەکەمانە ئەی خەوێنی یەکێ بە زاید و ناقس. ئەوەتە ئەمەش کەڕەتی ئەمە بڕۆکاتە ئەمە کەڕەتی ئەمە ئەدۆزرێتەوە کاتە cosine ی دوو omega zero t. S y بدۆزەوە هەر هەمان شتە، بەس با تێکستەکە گۆڕێ، نەتیجە کاتە h لەسەر دوو sine ی دوو omega. باشەکە S x ەکەی بە شێوەی cosine نەگۆڕێ، S y ەکەی بە شێوەی sine نەگۆڕێ. ئەگەر ئێوە لە ئاگاداری analytical mechanic بن، ئەمە پێڵێن precesses، یعنی بڵێن هاوکات کە بە دەوری خۆیان خولێتەوە بە دەوری تەوەرێکی تریشا خولێتەوە، وەکو جوڵەی زەوی چۆن هەم بە دەوری خۆیان خولێتەوە هەم بە دەوری هینە بخولێتەوە، بەڵام بە چ خێراییە سوڕێتەوە؟ بە خێرایی دوو omega zero یا بە frequency دوو omega zero کەمە cyclotron frequency شی پێڵێن. بەڵام شتێکی زۆر گرنگ کە هەیە لێرە پێڵێن addition of two spin. spin ەکان angular momentum ن، زۆر باسانی ئەکرێت کۆ بنەوە. ئەبێ پێشتر لە atomic physics ا یان لە modern physics ا شتێکی لەمەتا خوێندبێ لە هایدرۆجن atom ا کە چۆن l و s لەگەڵەکە کۆ بێتەوە و orbital ەکان پڕکاتەوە، ئەم جۆرە شتانە لە کیمیای خوێندوتانە، ئەمانە هەمووی هەیە. بەرحاڵ total angular momentum یەکسانە بە l angular momentum ی ئەو l ێکە خوێنەوە angular momentum ی spin، ئەنی spin لەگەڵ ئەوان ترا کۆ بێتەوە چونکە لە یەک نەوعیەت. ئێستەکانێ داینێ سیستمێکی دوو ئەلکترۆنیمان هەیە، سیستمێکی دوو ئەلکترۆنیمان هەیە، یعنی s یەک و s دوومان هەیە. spin ی بۆ ئەلکترۆنی یەکەم، بۆ ئەلکترۆنی دوو. بۆ spin بۆ ئەلکترۆنی یەکەم ئەمان هەیە S x ەکان، بۆ spin ی دووەم ئەوەی بە دوو پیشانەتی ئەو relation انی کە پێشتر هەمان بوو. s یەک و s دوو لەگەڵەکە commute ەکەن، یعنی ئەمانە سەربەخۆن لە یەکتر. s یەک و s دوو لەگەڵەکە commute ەکەن، حەقیان بەسەر یەکەوە نییە. ئەتوانی s یەک بپێوی s دووش بپێوی، حەقیان بەسەر یەکەوە نییە. s یەکسانە بە s یەک plus s دوو، ئەنی بە ئاسانیش کۆبنەوە لەگەڵ یەکە کە s، یعنی total سیستەمەکەی تۆ بەم شێوازی s یەک یەکسانە بە s دوو، S x S y یەکادا ئەها پێکەوە دانە term بە term کۆیەکەیتەوە. و ئەوە لێرە proof مان کردووە کە S x S y یەکسانە بە s یەک s دوو یەکسانە بە صفر، یعنی لەگەڵەکە commute ەکەی. عفوا لەگەڵەکە commute ناکەین، یعنی بڵێن ئەکاتە i S x S y ئەکاتە i h S z، بەڵام s یەک x و یەک و دوو لەگەڵەکە commute ەکەن، بەڵام S x S y ئەکاتە i h S z. ئەمە S x spin ی هەردووکیانە، component x ی کۆکراوەی هەردوو spin ەکەی، S y component ی y هەردووکیانە، S z component ی y هەردووکیانە کات i h S z. باڵێ ئەمە ئەوەیە. ئێستا شتێکە لێرە هەیە، تۆ دوو ئەلکترۆنە هەیە. بۆ یەکەم ئەلکترۆن spinor ەکانیان بەم شێوازی پیشانەدەین x ی یەک زاید و ناقس، بۆ دووەم ئەلکترۆن spinor ەکانیان بەم شێوازی پیشانەدەین. s یەک توانی دوو کە کار دەکاتە سەر x یەک x ی ئەمانە داتی، باشە S z کە کار دەکاتە سەر ئەمە ئەمانە داتی، وەکو ئەوەکانی پێشوو هەمان بوو، شتێکی سەیر و سەمەرە. بەڵام S z کە کار دەکاتە سەر ئەمە بۆ دووەمەکان s دوو هینی دووەم بەس لەسەر دووەم کارەکە، هینی یەکەم بەس لەسەر یەکەم کارەکە، یعنی operator ی یەکەم هەقی بەسەر دووەمەوە نییە، operator ی دووەمیش هەقی بەسەر operator ی یەکەمەوە نییە. هەموو. State ەکانی سیستمێکی دوو ئەلکترۆنی کە دوو ئەلکترۆن لەناو بەیەکەوە ئاوایە. ئێکسی زائید ئێکسی زائید یەک و دوو، ئێکسی زائید ئێکسی ناقس یەک و دوو، هەموو حاڵەتەکانە. ئێکسی ناقس ئێکسی زائید یەک و دوو، ئێکسی ناقس ئێکسی ناقس یەک و دوو. باشە، ئەمانە کرێ بەم شێوازەی پیشانی بین، یەک و سفر، یەک و سفر، یەک و سفر، یەک و سفر، یان زۆر جار لە کتێبەکان ئەم شێوازەی پیشانی دەن، سەرەوە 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 خوارەوە خوارەوە سەرەوە، یەکێکیان spin ەکەی بەرەو هەردوویان spin ەکان بەرەو سەرەوە، یەکیان spin ەکەی بەرەو سەرەوە، یەکیان spin ەکەی بەرەو خوارەوە، یەکیان spin ەکەی بەرەو خوارەوە، یەکیان spin ەکەی بەرەو سەرەوە، هەردوویان spin ەکان بەرەو خوارەوە. ئێستا eigenvalue بۆ ئەو سیستەمە چەندێکە؟ مەسەڵەن زانی SZ ەکان کاتە چەند، SZ ی سیستمێکی دوانی کاتە چەند. SZ کار کاتە سەر مەسەلەن ئەمە ئێکسی زاید و ناقسی یەک دانەوەکان، ئێکسی فەرق ناکات، زاید بێ ناقس بێ فەرق ناکات. SZ یعنی چی؟ یعنی ئێس یەک زد زاید ئێسی دوو زد. تاسیر کاتە سەر ئەمە ئێس یەکەکان کار کاتە سەر یەکەمەکە، ئێس دووەکان ئێس زدەکان کارەکە، ئێس دوو زدەکان کار کاتە سەر دووەمەکە. نەتیجەکە کاتێتی ئێس لەسەر دوو ئێچ لەسەر دوو، ئەم دوانە کاتە زاید و ناقس. یعنی spin ی ئەلکترۆن چەندێک بوو؟ یەک لەسەر دوو ئێچ بوو، نەبوو؟ هین دوو دانە کاتە ئەمایە فەرقەکە. ئەو وەختە بەس زانکین بۆ ئەمەی تریان، ئەمە بۆ ئەم ئەگەرامە بێ ئێکس، ئەمە بۆ هەردووکیان زاید و ناقص بوو. ئەمەیان ئێس زد ئێکس ناقص ئێکس زاید دەما کاتە چەند، یەکێکیان بەرەو خوارەوە، یەکیان ئەوە هەردووکیان بەرەو سەرەوە بوون یا هەردووکیان بەرەو خوارەوە بوون. بەس ئەگەر یەکێکیان بەرەو خوارەوە یەکیان بەرەو سەرەوە بێ بچی، هەروە تاسیرەکە ئەکا ما کاتە ناقص لەسەر دوو، یان کاتە ئێس لەسەر دوو، نەتیجە کاتە صفر. ئێس یەک زدش عەکسیشی کەیتەوانی لە جیاتی ئێکس ناقص ئێکس زائد یەک و دوو، ئێکس زائدی یەک و ئێکس ناقصی دوو بێ، نەتیجە کاتە صفر. لێرە spin ەکەت ئێم صفرە، لێرە ئێم صفرە، لێرە ئێم یەکە. دوو حاڵەتی، یەکیان یەکە یەکیان ناقص یەکە. کابوو ئێستەکانێ نەری لێرە دوو دانە state ی صفرمان هەیە، دوو دانە state مان هەیە صفرن، یەکێکیان ئەمەیە ئێکس ناقص ئێکس زاید و ئێکس زاید و ئێکس ناقص، ئێکس زاید یەکەم ئێکس ناقصی دووە، یعنی ئەم دوانە دوانە صفرە، ئەم دووە ئەم دوانە ئەمەیان یەکە، ئەمەیان minus یەکە، بەس ئەم دوانەیان صفرە. بەڵام با تۆزێ هێنتر بکەین. ئێس ئەگەر یەک بێ، ئێس ئەمە total spin ە، ئەمە حەقی بەسەر ئێمەکانەوە نییە، یعنی بۆ هەردوو ئەلکترۆنەکە دوو حاڵەتمان هەیە، هەردووکیان spin، ئەمە total spin ئاگادار بە ئینەکان نییە، هەردوو spin ەکە بەرەو سەرەوە، هەردوو ئەلکترۆنەکەی spin ەکان بەرەو سەرەوەیە، ئێم ئێس نییە، ئێس خۆیەتی. ئێس ئەکاتە یەک، پێکەوە کۆبنەوە، ئێم چەند حاڵەتی هەیە؟ minus یەک، صفر و یەک. ئەی ئەمەی تریان ئەگەر یەکێکیان سەرەوە بێ یەکیان خوارەوە بێ، کاتێکە کۆبنەوە کاتە صفر. وەکو ئەمە کە وتم کۆبوونەوە زۆر ئاسان، وەکو بەم فێ فورمولە، ئەمە ئێسی total ە، ئەمە ئێس یەکەوە ئێس دووە. باشە ئەگەر ئێس یەک بێت چەند حاڵەتمان هەیە؟ minus یەک، صفر، یەک، ئەمە triplet state ە. ئەی ئەگەر ئێس صفر بوو بەس یەک حاڵەت هەیە، ئێمیش صفرە، تەواو. ئەمە پێڵێن singlet state. سێرکە لێرەشی وانە بوو دوو دانە حاڵەتی صفرمان هەبوو، یەکێکیان هین ئەمەیە، یەکێکیان هین ئەوەکەی ترە. ئێستا لێرە شتێکەیە دێنین ئێسی ناقس کە کاتە ئێس یەک، ئێسی ناقس کاتە ئێس یەک ناقس زائد ئێس دوو ناقس، وانە تۆتاڵەکەی. ئێسی ناقس کە کار بکاتە سەر ئێکسی زد چیمانەیە؟ ئێکسی زائد چیمانەیەتی؟ ئێستا ئەمە یەک بێ، ئەمە یەک بێ دوو فەرق ناکە، ئەنی ئەمە گە یەک بێ مشم یەک بێ دوو فەرق ناکە، یەک و دووەکەی مهم نییە. کاتە ئێچ ئێکسی ناقس یەکیانەتە خوارەوە. ئێستا ئێسی ناقس کە کار بکاتە سەر ئەمە ئێکسی زائد یەک، ئێکسی زائد دوو، یعنی ئێسی یەک ناقس ئێسی دوو ناقس کارەتە سەری، ئەمەیان کارەکاتە سەر یەکەمەکە، ئەمەیان کارەکاتە سەر دووەمەکە، و نەتیجەکەی تۆ ئەبێ بەمە. باشە ئەکاتە ئەمە. ئێستاکانێ. ئەمە نەتیجەکەتە. H لە H ەکە هاوبەشن، بێنە ئەم بێنە پشتەوە، ڕەگی دووێ لێرە دانی ڕەگی دوویش لە خوارەوە دان و بە جوانیەوە، چونکە لە ئەغلەبی کتێبەکان و لە ئەدەبیاتی کوانتەمە بەم ئامە بەم شێوازە نووسرێ، ئەو ڕەگی دوو لێرە دانی. باشە ئەمە state ێکە، سێرکە لەم state ەوە ئەها بە ناقس ساتی گەیشتین بەم state. یەکێ لە state ەکانەمە نەبوو، سێرکە چوار state مان یەکێ state ەکانەوە لەم state ەوە هاتین گەیشتین بەم state ەوە. S ی ناقس کاتە کە کارەکاتە سەر X ی ناقسێکا بە سفر وانە؟ ئێستا ئەم S ی ناقسە ئەهێنین جارێتیکە تەئسیری لەسەر ئەم state ە. یعنی چیەکە ئەم S ی ناقسە بێتەوە بە S یەکی ناقس زائد S دووی ناقس. S یەک ناقسەکە کارەکاتە سەر ئەمە، S یەکەکەیان کارەکاتە سەر ئەمەیان، S دووەکەیان کارەکاتە سەر ئەمەیان. یعنی ئەمە ئەگەر ئەنجامی بین چەند term ێکەکە لە کۆتاییە تۆ ئەمە تەبێت، چونکە S یەکی ناقسەکە ئەم X ی زایداکە بە ناقس، ئەمەیانەکە بە ناقس، S دووەکە تاسیری نییە، چونکە S دووەکە ئەمەیانەکە بە سفر، هیچ تاسیرێکی نییە لێرە. بەڵام لێرەدا S دووی ناقسەکە ماکە بە سفر، ئەماکە بە ناقس، S دووی ناقسەکە ئەم زایداکە بە ناقس، نەتیجەکە کە بمە. و ئەمەش ئەکاتە دوو دانەیە، ئەکاتە ڕەگی دوو H X ی ناقس X ی ناقس دوو، ئێکسی ناقس یەک ئێکسی ناقس دوو. ڕێژەکە state ەکەمان دۆزیەوە. چکانێ ئێمە لەم سیستەمە ئێمە state ێکە، ئەمە state ێ بوو، ئەمە state ێکە، ئەمە state، ئەمە سێ دانە state ی triplet ەکەن. S ی ناقس بە ناویانە دێت و ئەڕوا. بە S ی زای دەتوانین ئەمانە بەرینەوە سەرەوە، بە S ی ناقس دەتوانین بهێنە خوارەوە. هەر سێ state ەکەی تر سەرو ئەمە تیان نییە. S ی ناقس تەسیر کاتە سەر ئەمەی کاتە سفر، چونکە X ی ناقسی تر نابێ بە ناقستر. X S ی زاید تەسیر کاتە سەر ئەمە هیچ ناداتێ، چونکە S ی زای X ی زاید نابێ بە X ی زایدتر. ئەمە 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 هەر سێ state ەکەمان. بەڵام ئەم state ێت ئەسەکانی ئەم state ە لەبەر چاو بگرە. ئەم state، ئەم state ە ئەمە X ی زائد X ی ناقص زائد X ی ناقص X ی زائد، ئەی بۆ ناقصێ لێرا نەبێ؟ ئەگەر ناقصێ لەویا بێ ئەبێ بە single state، و ئەم ئەمە ڕێک orthogonal ە بێ لەسەر ئەمە، یعنی ئەمە کەڕەتیەوە بکا کاتە صفر، کاتە صفر. باشە ئەمە پێڵێن singlet state. ئەم singlet state ە ئەوەیە کە لە entanglement ا ڕۆڵی زۆر زۆر گەورەی هەیە. کەوابوو ئەمە triplet state ە، ئەمە triplet state ەکانمان کە بڵێن ئێستاکان ئەگەر بڵێن S ی دوو ئەمە ئەمە X ی زائد و ناقص بێنە S دوو تەسیر بە سەریە کاتە ئەمە ئەمە کاتە دوو صفر، کە ئەمەیان eigenvalue ە بۆ S دوو جا دوو حاڵەتی هەیە، کاتێک کە S ەکەت یەکە، کاتێک کە S ەکەت صفرە ئەکاتە ئەمە. بەرحاڵ ئێمە چوار state مان ئێستاکانێ چوار state مان دۆزیەوە بۆی spin ی دوو ئەلکترۆن، سیانیان پیاوان triplet، یەکیان پێڵێن singlet. هەر کام لەمانە گرنگی خۆیان هەیە، بەڵام من لێرەدا کۆتایی پێ.